دەبا پێکەوە سەڵەواتی لێ دێین. اللهم صل على سيدنا محمد. بسم الله الرحمن الرحیم. مامە خۆشەویستەکان، پلە عەزیزەکان، ئەمە لە خەستەخانەی مێهرەبانی بەشی خێرخوازی هاتینە. خەرکی هەولێر و کوردەکان و خەرکی کوردستان و کوردەکانی خاریج پارەیان داما، گۆتیان ها خەستەخانەکی دروست بکەن یارمەتی ئەو کەسانە بدەن کە پێویستیان پێ هەیە. یەعنی ئەوجا ئەو یارمەتیە کە ئەمە دەیدەی لەبەر بۆ ئەوەی خۆتانە، ئەمە بەس بۆ چیلن تێدا. یەعنی خەرکەکی زۆر سیقەی بەمە کردێ، گۆتی هاوە پارە خەستەخانەی دروست کەن. ئەوجا ئەمە خەستەخانەکمان دروست کرد، گەلە خۆشە. ئیشاڵڵا ڕەمەزانێکە هەمووتان دێن کەبابی لێ دەخۆن. کێ کەبابی دەخوا لەنگۆ؟ هەمووتان. تەواو ڕەمەزانێکە لە ئێستاکەوە وەعد بی ئیفتارێکی دەکەین، ئەو بە ڕۆژیش لەو بابێ کەبابی بخوا. ئەوجا ئەوێ عیلاج تەبیعیشی دەوێتن، تەنسیق دەکەین لەگەر ئیدارەی ئێرکانە، بێن عیلاج تەبیعیەکی گەلە گەورەمان هەیە، عیلاج تەبیعیشتان لێ دەکەین. ئەو برای کە جەڵتە لێی دابوو ئەمە لە خزمەتی دەبین. کێ دەرمانی زەختی ویست، سوکەری ویست، ئەمە تیمەکەی ما ئیسعافمان هەیە، تەلەفۆن بکەن، پێویست بوو تەلەفۆن ئیسعافەکە بێتە ئێرکانە. پارەمان بۆ دەرەجەمان کرد هەتا بتوانین خزمەتین بۆ بکەین. ئەمە عیلاجی چاویشمان هەیە، دکتۆری چاوی هەیە، دکتۆری زەختی هەیە، دکتۆری سوکەری هەیە. ئێستا ئەو دەرمانانەی ئەمە دەکڕین لەناو پاشنۆمان دەنێرن. ئەنگۆ چ دەرمانەک، ئەنگۆ چ دەرمانەکتان ویست؟ ئێمە دەرمانمان گەلە گەلەک زۆرە، بێخەم بن. باشە قاچت دێشی بەسەر ئەو چاوەی، ئەمە عیلاج تەبیعیمان هەیە، دکتۆری قاچمان هەیە، هەموو دکتۆرشمان هەیە، دکتۆری زەختمان هەیە، دکتۆری سوکەریمان هەیە. ئەمە هەوڵ دەدەین هەموو هەویەتان لەبۆ دروست بکەین، هەویەتان لۆ دروست بکەین، هەویەی بیمەی تەندروستی لەبۆ خانەی بەساڵاچووەکان. چەند کەسن هەموو هەویەتان هەبیتن کە نەخۆش کەتن بەو هەویەی خۆتان تەلەفۆن دەکەن و ئیسعاف دێتە دووتان، ئیسعافیشمان هەیە بێتە خەستەخانە ئیشەکانیشتان لەبۆ بکەین و ئەنگۆ مامی مەنا، پلچی مەنا، عەزیزی مەنا، بێخەم بن. هەدەفەکەمان ئەوەیە خوای لە خۆمان ڕازی بکەین. ئەنگۆش باشترین کەسن، هاوزمانی مەنا، هاوشاری مەنا، هەمووتان خزمەتکردنی گۆ واجبە لە بۆما. ئەمە دەبینە گۆپاری دەستان. ئەمە ئێستا کە ئیسێ بکەن، ئینسان کە دەست لەسەر گۆپاری دادەنێ هیچ هەست بە شەرمەزاری ناکاتن، چونکە گۆپاری دەستی لێ دروست کرایە تاوەکو پێ بڕۆی، وەچون بە گۆپارەکەی دەڕۆی هیچ هەست بە شەرمەزاری ناکە برێ گۆپارە خزمەتم دەکاتن، ئیعتیادیە. ئەمەش دەبینە گۆپاری دەستین گۆ کاتێک کە هیچ هەر شتێکتان ویست داوا بکەن ئەمە لە خزمەتداینە. بەشی سندوقی خێرخوازی بە پارەی خێرخوازان دروست کرایە کە بەشێکی باشی خەستەخانەی مێهرەبانیە، لێ گۆپاریاندایە هەتاوەکو خزمەتی ئەو کەسانە بکەین کە پێویستان بە گۆپارێکی هەیە تاوەکو پێ بڕۆن، ئەمەش دەبینە گۆپاری دەستان. خوای گەورە عاقبەت خێرمان بکا، خوای گەورە لێمان قبوڵ بکا، خوای گەورە بەختەوەرمان بکا و ئەنگۆش لێدەن لێدەن سەڵەواتان لێدەن، دەبا پێکەوە سەڵەواتی لێدەین. اللهم صل علی سیدنا محمد. خوای گەورە عاقبەت خێرمان بکا، بچینە بەهەشتێ نەینەوە لۆ حەفت و هەشتێ. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.